سڵاو بەڕێزان، من نامۆ عەبدوڵام، ئێستا لە نەتەوە یەکگرتووەکانەوە لەگەڵتانم بۆ دیدارێک لەگەڵ بەڕێز دکتۆر فواد حوسێن وەزیری دەرەوەی عێراق. دکتۆر فواد زۆر زۆر سپاس. سپاس بۆ ئێوە. ئەمەوێت لەو ڕێکەوتنەوە دەست پێ بکەین کە تازە واژۆ کراوە لە نێوان بەغدا و هەولێر. چی لەو بارەیەوە هەیە پێمان بڵێیت؟ بەم نزیکانە بڕیارە نەوت دەست پێ ناردنە دەرەوەی نەوت دەست پێ بکاتەوە؟ بەڵێ ئەو ڕێککەوتنە دەربارەی بڵێین تەسلیمبوونی تەسلیمی نەوت بە شەریکەی سۆمۆ و ئیستا ئەوەی من تێگەیشتم چوو پێش بێم لەسەر بە پەیوەندی بووم لەگەڵ جەماعەت لە هەرێم ئیستا ئینتاجی نەوت 230 هزار بەرمیلە لەو 230 هزار بەرمیلە پەنجای بۆ ئیستهلاکی داخلیە ئەوانەی تر تەسلیمی شەریکەی نەوتی سۆما ئەکرێ بۆ ئەوەی تەسدیر بکرێ یعنی ئەمە رێککەوتنێکی مهمە ڕاستی بڵێم ئاسان نەبوو شەریکاتی نەوتی کە لە کوردستان بوون مفاوەزاتی دوور و درێژیان کرد هەم لەگەڵ حکوومەتی عێراقی هەم لەگەڵ هەرێم حکوومەتی عێراقیش و هەرێمیش گەیشتنە اتفاق لەسەر ئەو مەسەلە بەڵام مشکلەیەک ڕوویدا کە شەریکات داوای اتفاقێکی سێ قۆڵی کرد لە نەتیجە ئەم ڕۆژانە گەیشتنە ئەو نەتیجە و هەر سێ لا ئەمزایان کرد. چی ئومێدێک هەیە کە ئەم ڕێکەوتنە جیاواز بێت لە ڕێکەوتنەکانی پێشووتر؟ ڕێکەوتنی وا نەبووە ڕێکەوتنێکی زۆر جیاوازە و ئەمە ڕێکەوتنێکە هەم لە نێوان هەرێم و بەغدا هەم لە نێوان هەرێم و بەغدا و شەریکەکان نامە ڕێکەوتنێکی تازەیەوە تا ئیستەیش ڕێکەوتنی وا نەبوو. ئێمە کاریگەری چیە بێ لەسەر مەسەلەکانی تری نێوان؟ کاریگەری ئەوەیە چونکە لە بەغدا مەسەلەی نەوت ڕەبوو بوو ڕەبت بوو بە مەسەلەی مووچە و لە یاسای بودجە ڕەبت بوو ڕەواقع نەکەر لە ئیستا یعنی ئەگەڕێتەوە بۆ ساڵەکانی پێشیش مەسەلەی ناردنی نەوت و تەسلیمبوونی نەوت ڕەبت بوو بە بودجە ئێستا ئەوە نەوت تەسلیم کرا مەسەلەی بودجە معنایەوەیە گەرەک بە شێوەیەکی ئاسانی حل بێت طبیعی مەسەلەی ئیراداتی غێر نەوتیش هەیە ئەویش وابزانم حل بێت. یانی ئێستا لەمە دوا کێشەی مووچە چارەسەر؟ کێشەی مووچە یانی ئەساسیەکان ئەوانەی کە ئەو شتانەی کە بوونە ئەساسی مشکلە بۆ ناردنی مووچە ئەوانە چارەسەر بوون جەمانایەیە گەرەک مووچەیش چارەسەر با بینەوە سەر هۆکاری سەردانەکەتان بۆ نەتەوە یەکگرتووەکان بێگومان ئەمە هەمیشە دێن ساڵانە بۆ ئەنگا بۆ کۆبوونەوەی گشتی نەتەوە یەکگرتووەکان ئەم ساڵ چ شتێک هەیە کە عێراق بەلایەوە گرنگ بێت باسی بکات؟ وەڵا وەزعی منطقە وەزعی دنیا زۆر لە خەتەرە وەزعی منطقە بە تایبەتی زۆر لە خەتەرە یعنی بێجگە ئەوەی مەسەلەی فلستینی ئیستا بۆتە قزەیەکی ئەساسی بەڵام وەزعی منطقە بە عام بە گشتی زۆر خەتەرە تۆ پێش ماوەیەکی کورت ئیسرائیل هێرشی کردە سەر قەتەر ئەمە نەبووە لە قەتەر دەوڵەتێکی دۆستی غەربە دۆستی ئەمریکایە و دۆستی ئیسرائیلیشە لە واقع و قەتەر لە بەینا بوو بینی حەماس و ئیسرائیل و ئەمریکا بۆ ئەوەی حەلی مشکلەکە بکە ئێ هێرش کرایە سەری دوایی تهدیدیش هەیە تهدیدیش هەیە لەلایەن ئیسرائیلەوە سەر ئێران یعنی تهدیدەوە هەیە هێرش بکرێت سەر ئێران معنای منطقەکە هەمووی لە ژێر تهدیدە ئەمە بەرەو کوێ ئەچێ نازانین بۆ ئەوە ئەم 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 جارە ئەم کۆبنەوەنای کە لەمێ ئەکرێ بە تایبەتی ئەوانەی پەیوەندیان هەیە بە ڕۆژهەڵاتی ناوڕاست بەڕاستی هەمووی ئەم باسەیە باسی چۆنیەتی عجبا ئەکرێ وەزع لە غەزە بگۆڕێ لە ئەتکرێ وەزع بینی فەڵستینەکان و ئیسرائیل بەرەو باشی بچێ یا تهدیە هەبێ و عجبا هەر منطقەکە بەرەو کوێ ئەچێ بەرەو ئاشتی ئەچێ یا بەرەو شەڕ ئیسرائیل هێرشی کردە سەر قەتەر، بەرپرسانی عێراق چۆن ئەمەیان بینی؟ ئایا مەترسییەوە؟ طبعا ئەوە ڕسمیان ڕسمیان ئیدانە کرا طبعا و دوایی بەشدار بەشداریمان کرد لەو کۆنگرەی کوتوپڕ کە دەوڵەتانی ئیسلامی و عەربی لە قەتەر ڕێی سوودرا من خۆم لەوێ بووم و وازحە لە مەسەرەی نەزەری ئەنەه ئیدانەی ئەم هێرشە کرا بەڵام لە واقع تۆ هێرش بکەیت سەر دەوڵەتێک کە دۆستت بێ دەوڵەتێک کە لە بەینا بێ بۆ ئەوەی ئاشتی هەبێ لە خەتەرە خەتەرە منطقەکە لە خەتەرە منطقەکە من ئەڵێ منطقەکە جا منطقە عێراقیش بەشێکە لە منطقە. دکتۆر بڕیارە جەخت بکاتە سەر چی سەرۆک کۆماری عێراق هیچ ئاگداری ناوەڕۆکی کارەکەی؟ بەڵێ ئاگادارم، بەڵام جارێ انتظار بکەین با وتارەکەی بخوێنێتەوە. تابیعی وتارەکەم خوێندووەتەوە. بەڵێ. دکتۆر، یەک پرسیاری دیکە لەسەر سووریا، جا ئەوزام برادران پەلیانە دانوێ جەنابەت بڕۆین. لەسەر سووریا تا چەند ئومێدیت کە داهاتووی سووریا ڕۆشنە بێ، بە تایبەتی و عراق کرێت چ داهاتووی سووریا؟ داهاتووی سووریا پەیوەندی هەیە بە مەنتقەکە هەمووی، یعنی دوسێ شت هەیە. یەک، ناوخۆی سووریە گەرەک علاج بکرێ، ئەویش پرۆسەیەک دروست بکرێت کە هەموو لایەک بەشدار بێ، ینی هەموو پێکهاتەکان. دوو، پەیوەندی هەیە بە مەنتقەکە هەمووی. سواس دەکەم، من گەرەک بڕۆم چووکە interview ێکی ترم هەیە. مەمنونم، سەلامەت بێ. ممنون. بەڕێزان، تا جارێکی دیکە و دیدارێکی دیکە، شاد و بەختەوەر.